مولگەی هەرچی ئەگەر چی موچەخۆرانی هەرێمی کوردستان چاوەڕوان بوون، نرخی نەوت لە بازارەکانی جیهاندا بەرز بێتەوە بۆ ئەوەی حکوومەتی هەرێمی کوردستان چارەسەری پاشەکۆتی ئیجباری لە موچە دابکات و لەوادەی خۆیدا موچە دابەش بکات، بەڵام لەگەڵ بەرزبوونەوەی نرخی نەوت لە بازارەکانی جیهاندا نرخی دۆلاریش بەرز بۆتەوە و ئەوەش قورسایی زیاتری خستۆتە سەر شانی هاوڵاتیانی هەرێمی کوردستان. موچەش وەکو پێشووتر دوا دەکەوێ و حکوومەتیش سوورە لەسەر جێبەجێکردنی سیستەمی ئیجباری لە پاشەکەوتی موچە. دۆلار بەرزبوونەوە لە وڵاتی ئێمە بەتایبەتی باش نییە بەرز بێتەوە، لەبەرەوەی خەڵک دەرامەتی نییە، موچە نییە، ئیتر کەشت دۆلاریش بەرزەوە بێت، طبعا نرخەکانیش کاڵەکانیش بەرزە بێتەوە و خەڵکیش پارەی نییە. هەر گۆڕانکارەیەک بکرێت بارە قورسەکەی بۆ سەر هاوڵاتیانە و ئەمریکای ئێستاش دۆلار بەرزەوە بۆتەوە بەدڵنیایەوە ڕاستەوخۆ کاریگەریەکە لەسەر شتومەک. هاوڵاتیانی هەرێمی کوردستان چاوەڕوانی ئەوە بوون لەگەڵ بەرزبوونەوەی نرخی نەوت تا سوودێک بین و حکوومەتیان زووتر موچەکانیان پێبدایان ئەوەی پاشەکەوتی سەر موچەکانیان لابدا، بەڵام وەکو بینین هەرێمی کوردستان بە پێچەوانەی دنیا لەگەڵ بەرزبوونەوەی نرخی نەوت تا نرخی دۆلاریش لە بازارەکانیان بەرزە بێتەوە، ئەمەش واکە هاوڵاتی تەنها زەرەرمەند بێەوە هیچ سوودێک نەبینێ لە بەرزبوونەوەی نرخی نەوت. شارەزایکی ئابووری لە دەڤەری گەرمیان هێما بۆ دەکا کە لە هەرێمی کوردستاندا بازارێکی دارایی نییە کە کۆنترۆڵی بەهای درا و فرۆشتنی نەوت بکات، بۆیە لەگەڵ بەرزبوونەوەی نرخی نەوت لە بازارەکانی جیهاندا نرخی دۆلار بەرز دەبێتەوە. هەرێمی کوردستانە بازارێکی دارایی مستەقل نییە کە کۆنترۆڵی هەموو بەهای دراو و فرۆشتنی نەوت و هەموو پەیوەندیە دارایەکانی تر بکات لە هەرێمی کوردستانە، تەنها یەک بانکە، بانکی تایبەت کە پێوتر بانکی کوردستان. ئەم بانکەش بە قەنعەتی من هیچ ستانداردێک نایگرێتەوە لە هەموو نە لە عێراق و نە لە ناوچەکەشە. حکوومەتی هەرێمی کوردستان نەک خاوەنی بەڵێنی خۆی نەبوو بەوەی کە لەگەڵ بەرزبوونەوەی نرخی نەوت لە بازارەکانی جیهاندا چاو بە موچەدا بخشێنێ، لە ئێستادا نەیشیتوانیوە ڕێگری لە بەرزبوونەوەی نرخی دۆلار بکات کە ئەوەش زیاتر تەنگی بە هاوڵاتیانی هەرێمی کوردستان بە تایبەتی موچەخۆران و نەداران هەڵچنیوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.